سڵاوتان لێبێ ئازیزەکانی هاوڕێمان، گەڕاینەوە بۆ لاتان لەگەڵ زیتەڵەی هاوڕێم و کۆمەڵە مناڵێکی تری هاوڕێمان. ئەم ڕۆژ لە بەرنمەیەکی تری تایبەت بە ڕۆژی هەینی پێمان خۆش بوو کە چەند بابەتێکی گرنگتان بۆ باسکەین، بۆیە لەگەڵ زیتەڵەیە چەند زانیاریەکمان کۆ کردوتەوە سەبارەت بە سەرنجڕاکێشترین شتەکانی جیهان، هەروەها چەند شوێنەوارێکی گرنگ لە جیهاندا. بۆیە پێمان خۆشە گوێبیستمان بن و بینەرمان بن، بزانن کە باسی چیەکەن چی ئەەکەین بۆ ئەوەی کە ئێوەش سوودمەند بن. با بڕێنە لا زیتەڵەش بزانین کە ئەویش چۆنە. زیتەڵەی هاوڕێم، چۆنی؟ سڵاو تەوارگیان، چۆنی؟ باشی؟ من زۆر باشم، تۆ چۆنی؟ چۆنە؟ زۆر زۆر باشم زیتەڵە، تۆ چۆنی؟ زانیارەکانی کۆ کردوتەوە؟ زانیارەکان کۆ کردوتەوە زیتەڵە بۆ مناڵەکان؟ تەوار، ئەوە نە هەوڵم ما، ئەوە نە شەو نخونیم کرد، هەنا هەتا هەنێ زانیاری زۆر باشم کۆ کردەوە بۆ مناڵ ئازیزانە. مناڵ ئازیزەکانی هاوڕێ من و تەوار چۆنن؟ دەنگ و باسا چۆنە؟ باشە، ئادی پێم بڵێن ئەمڕۆ ئێوە لە کوێ؟ ئافرین، لە شاشە جوانەکەی کورسات هاتوین بۆ ئەوەی پرۆگرامێکی جوان بێکەوە تۆمار بکەین، وایە؟ ئەی تەوار. زۆر باشە. تۆ دڵە خۆشە کە میوانە جوانانەمانەیە؟ زۆر زۆر دڵم خۆشە و زۆریشم پێ خۆشە کە ئەم مناڵانە هاتوون بۆ ئەوەی کە سوودمەند بن لە زانیارەکانی من و تۆ. زۆر باشە، با خۆیان بناسێنن زیتەڵە. سەرەتا ئەوەی کە مایکەکەی پێ، چۆنی؟ باشم. ناو چییە؟ ئیسرا. ئیسرا. ئەو زیتەڵە، بیریشم چوو پێو بڵێم کە ئەم مناڵانە لە کازیوەی سەرشەقام. بەخێر بێن. ئافەرین، بەخێر بێن. لە کازیوەی سەرشەقامەوە هاتوون بۆ لامان. باشە، بۆمان باس بکە، تۆ چەند ساڵە لە کازیوەی سەرشەقام بەشداریت کردووە، ئەندامی لەوێ؟ تقریبا 2-3 ساڵە بێ. 2-3 ساڵە بێ. ئەی بەشداریت کردووە لە چالاکیەکانیان؟ بەڵێ. زۆر باشە، بەچی بەشداریت کردووە؟ وەک شانۆی قەڵام، شانۆیەک باسی بەشەکانی کازیۆ ئەکا. بەڵێ. لەگەڵ گۆرانیەک. گۆرانی؟ بەڵێ. دەی دەی، وەڵامی تەوار بەرەوە، جواب پرسیارەکە و لێکە. دە ئیزی تەڵە، کێشەمانی پرسیارەکە وکە. ئیسرا. بەڵێ. ئەی لە چ خولێکا بەشدارەبی؟ واتە حەزت لە چییە، خولیا و چییە، چ کارێکەکەی لەوێ، لە چ خولێکای؟ لە ئیشی دەست، شانۆ، مۆسیقا. هەر بژی. کۆمپیوتەر. ئەمە مشتە. زۆر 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 باشە، ئافەری. هەر بژیت، زۆر زۆر باشە. پێمان خۆشە بی بە هاوڕێکەی ترت زانین ناوی چییە، چۆنی؟ باشم. جلی کوردیش لە بەرە، جلەکانت زۆر زۆر جوانن. ئادی هەستە سەر پێ با ببینین. زۆر زۆر جوانە. زۆر زۆر جوان، نەزانی مناڵەکانمان بە گشتی هەمووی جوانن، هەرچێکیش لە بەرکەن هەر لیانیت، بە تایبەتی ئەوانەی کە پۆشاکی کوردی لە بەرەکەن. مناڵەکانی تریش من دڵنیام تەوارەزانی لە بۆنەکانی لە بەرتانیە. من ئایچۆن؟ ئێ من نەمزانیەوە لە بەریەکە، نەگینا منیش لەبەر مەکە. زیتەڵەی هاوڕێشم دوو دەستە جلی کوردی زۆر زۆر جوانی هەیە. ئێستا ئاخر پێمانەچێ دوایی ئێوە لە چاوەڕوانیان مێنەوە. ڕاستەکە، بۆ پرۆگرامێکی تر بە زیتەڵەی هاوڕێم ئەڵێم لەبەریکا، باشە؟ ئێ بەڵێ. باشە، ناو چی بوو تۆ؟ ئارا. ئارا، تۆ لە پۆلی چەنی؟ پێنج. پێنج. تۆ بەشداری کردووە لە وەکو کە سێدراوتی لە چەند بوارێکی ئەوانی کە باسی کرد، تۆ بەشداری کردووە؟ لە چیا بەشداریت کردووە؟ کۆمپیوتەر، تۆپی پێ. تۆپی پێ؟ بەڵێ. کورە. ئەی باشە، لە تۆپی پێیە کە یاریەکەی ئەبێ لە یاریگاکەیا سێ تۆپ هەبێ، وایە؟ ئەبێ سێ تۆپ هەبێ؟ ئەی دوو؟ بۆسە، ئەبێ چەند تۆپ هەبێ؟ یەک، دوو، سێ، چەند؟ ئەبێ یەک. ئەبێ یەک، دڵنیای؟ وایە؟ بۆچی ئەبێ یەک تۆپ هەبێ؟ زامزانین. چونکە تۆپێن ئەبێ هینگێ. هەمویان مەشغوڵ بن بە یەک تۆپەوە. بزەبێت لە ناو یەکە بە دڵنیای و پێشبڕکێکەن و کێبڕکێکی زۆرە بێ لە نێوان ئەو تۆپەیە. زۆر باشە. با بچینە لای هاوڕێی ترمان. با بچینە لای هاوڕێکی ترمان. بیە بۆ تۆ پێمان بڵێ ناو چییە؟ ناوم ئانیە. ئانیا، خۆ بناسێنە، لە پۆلی چەنی؟ لە پۆلی پێنجم. لە پۆلی پێنجی، بەخێر بیت. زۆر سپاس. ئانی. بەڵێ. تۆ لە کازیوە حەزت لە چ خولێکە، لە چ خولێکا بەشداری کردووە؟ ئیشی دەست. ئێ. مۆزیقا. ئێ. شانۆ، کۆمپیوتەر. مۆسیقا چ ئامێرێک ئەژەنی؟ کەمان. کەمان. برۆ زۆر زۆر باشە ئافەرین. ئەی ئیشی دەست ئەزانی بازنێ بۆ من دروستکەی؟ بەڵێ. ناوی خۆمی لەسەر بێ ئاوا ئەیکەمە دەسم بنووسە زیتەڵە باش؟ باش. ئافەرین منیش دیاری تۆیە لە لای خۆمە یەڵمەوە ڕۆژێ خۆم یە بۆ لاو بۆ کازیوە باش؟ باش. ئێ ئافەرین دەست خۆش. هەر بژیت سەرکەوتوو. ئەو هاوڕێی ترمان ناوی چییە؟ هەریاد. هەریاد؟ بەڵێ. هەریاد؟ بەڵێ. چۆنی؟ باش. باشی؟ هەریاد لە پۆلی چەنی؟ پێنج. لە پۆلی پێنج؟ یەک دوو سێ چوار هەر چوارتان لە پۆلی پێنجن وایە؟ بەڵێ. ئافەرین هەر بژی. ئێ باشە هەریاد. بەڵێ. تۆ بەردەوام ڕۆژانە ئەچی بۆ کازیوە؟ بەڵێ. ئەی وانەکانە چی لێکەی؟ لەوێ یکەم. لەوێ یکەی؟ بەڵێ. زۆر زۆر باشە کەواتە نایەڵی وانەکانیش فەرامۆش بکەیت وانەکانی شەخوێنی لەگەڵیا وایە؟ زۆر زۆر باشە ئافرین نەکەن هیچ کاتێ وانەکان فەرامۆش بکەن لەبەر ئەوەی خوێندن لە پێش هەموو شتێکی ژیانەوەیە وایە؟ هەر بژیت ئافرین دەست خۆش. ئەی هاوڕێی ترمان ناوی چییە؟ مەلیک. مەلیک ئافرین مەلیک هەر بژیت مەلیک. بەڵێ. لە پۆلی چەنی؟ پێنج. تۆش لە پۆلی پێنج. منیش تر پرسیارتان لێ ناکەم بەزانم هەمووتان لە پۆلی پێنجن وایە تەوار؟ ڕاستە. گاڵتاکەم. مەلیک. بەڵێ. تۆ وەکو هاوڕێ و ڕۆژانە چی بۆ کازیوە؟ بەڵێ. باشە حەزەکەی بەردەوام بی؟ بەڵێ. ئێ تۆش کە گەورە بووی حەزەکەی وەکو مامۆساکانی ئەوێ خزمەت بە مناڵان بکەی؟ بەڵێ. زۆر زۆر باشە. تۆ حەزت لە چ بوارێکە؟ مۆسیقا و تۆپی فوتبۆڵ و تۆپی پێ. زۆر زۆر باشە گرنگە ئاوا مناڵان وەکو ئێوە خولیایان هەبێت و گرنگی بەن بە تواناکانیان و بە بەهرەکانیان باشە مەلی گیان؟ بەڵێ. بەس نەکەی خوێندنەکە و فەرامۆش بکەی. بەڵێ. ئافەرین. هاوڕێی دواترمان ناوی چی بوو؟ هانیا. هانیا؟ بەڵێ. هانیا گیان چۆنی؟ باشم. لە پۆلی پێنجی؟ بەڵێ. ئافەرین ئازانیم. کورە من زۆر زۆر زیرەکم وایە تەوار. ڕاستە ئاخر پێکەوە هاتوون زیتەڵە هەمووی هاوڕێ یەکترین. ئێ ئێ ئەزانم هاوڕێ یەکترین جا من و تۆش هاوڕێین کوا من لە پۆلی پێنجم. ڕاستە. ئەی چۆن؟ هانیا؟ بەڵێ. تۆ ڕۆژانە چەند کاژمێرە چی بۆ کازیوە؟ من ڕۆ هەموو ڕۆژێک ناچم. هەموو ڕۆژێک ناچی؟ نەخێر. ئاها ئەی لە وانەکانتا چۆنی؟ زۆر باشم. باشە تۆ لە کازیوە ئەو مناڵانەی کە نوێن یەنە لای ئێوە هاوکاریان نەکەی؟ بەڵێ. ئافەرین پێویستە ئەو مناڵانەی کە یەنە لای ئێوە تازەن و هیچ شارەزاییەکیان نییە پێویستە ئێوە هاوکاریان بکەن بۆ ئەوەی وەکو ئێوە خولیایەکی باشیان هەبێت و وەکو ئێوە بەردەوام بن باشە؟ باشە. ئافەرین هانیا گیان. زۆر باشە بێ بە هاوڕێکەی تریشت. ئەم هاوڕێمان چۆنی؟ باشم. زۆر دڵخۆش دیاری. بەڵێ. ناو چییە لە پۆلی چەنی؟ ناوم دیەیە لە پۆلی پێنج. تۆش لە پۆلی پێنجی. بەخێر بێی. باشە تۆش باسی ئەومان بۆ بکە لە کازیوەی سەرشەقام. ڕۆژانە چالاکیەکانتان چییە؟ خۆت بەشداریت کردو لە چ خولێک؟ لە شانۆگەری. تۆ لە شانۆگەریە؟ باشە ڕاهێنانەکانتان چییە لە شانۆگەریەکە ئیکەن؟ بۆ نموونە شانۆیەک یەکەین بۆ منداڵەکانی کازوێی سەرشەقام پیشانیانی. زۆر باشە شانۆکە باسی چیەکە؟ هی قەڵەممان کردووە و باسی کازوێی سەرشەقامیشمان کردووە. زۆر باشە ئەوەی قەڵەم باسی خوێندنەکات؟ نا باسی ڕەنگەکانەکەن. باسی ڕەنگەکانەکات زۆر باشە هەر بژیت ڕەنگەکەی تۆش زۆر جوانە وەکو جلوبەرگەکەی منە. سپاس. زۆر باشە بیە بۆ هاوڕێی تریشە. چۆنی؟ باش. ناو چییە؟ مەستی. مەستی. من مەستی؟ تەڵەش هاوڕێکمانێ ناوی مەستیە. مەستی چۆنی؟ باش. ئاتەوارە لە منی شاوڕێکمەیە ناوی مەسیە ئەویش ئاوا وەکو تۆ مناڵێکی ژیرە ئەویش زۆر زۆر زیرەکە وەکو تۆ ئەو تۆ چ ڕەنگەکە پۆشاکەکانێ؟ سەوز و ڕەش. ئافەرین وتم بزان مەزانێ سەوز و ڕەش بەڵام هاوڕێکی ئێمەزانی هیواتی چ ڕەنگەکە؟ چی؟ پەمەی. ئەزانی بە ئینگلیزی بە پەمەیی ئەڵێن چی؟ ئا. چی؟ Pink. ئافەرین باشە تۆ فلم کارتۆنی Pink Panther ە بینیوە؟ بەڵێ. زۆر زۆر خۆشە من دانیشم لە ماڵەوە بە دیاری ئەو ڕۆژانی کە بەرنامەم نەوێ بۆ خۆم تێر پێکەنم بە دیاریەوە زانی؟ بەڵێ. ئافەرین. ئەی باشە مەستی فلم کارتۆنی کاتۆلی بینیوە؟ نە. کاتۆلی ئەی ڕۆژانە کاتژمێر پێنج فلم کارتۆنی کاتۆلی پیشانەیە مناڵەکان. خۆشە تۆ بینیوتە؟ ئەدی مایکەکە بیە بەو تۆ سریەکەی ڕۆژانە؟ بەڵێ. ژیانێکی زۆر خۆشی هەیە کاتۆری وایە؟ بەڵێ. چەند ئاژەڵێکیشی هەیە بەخێویەکە و بەڵێ. ئاژەڵێکی تریشی لەگەڵای دایمە لەگەڵیاتی بزانم زانین چییە؟ چۆلەکەیە. سەگەکەیە. ئەی ئەزانی ناوی چییە؟ ئێ، نازانم ناوە. ئۆکەی ئەبیڵ. بیرکەوتەوە. بەس زۆر خۆشە ئەو فلیم کارتۆنە من لە بەڵێ. تەمەنی ئێوە سێرمە کرد ئێوەش دەتوانن سێری کەنەوە چونکە کارتۆنێکە کە لە بیر نەکراوە زۆر باشە بیە بە هاوڕێکەی ترمان. چۆنی؟ باشم. تۆ لە پۆلی پێنجی؟ نا. ئەم لە پۆلی پێنج نییە تۆ لە پۆلی ئەمە لە چەندی؟ پۆلی شەش. چەند؟ لە شەشی. ئافەرین. سەرکەوتوو بی. ناو چییە؟ یوسف. یوسف بەخێر بیت. سپاس. یوسف تۆ پێمان بڵێ لە کازیوەی سەرشەقام بەشداری چ خولێکە کردووە؟ تۆپی پێ و تۆپی پێ و وێنە و دەستی کاری ئیشی دەست. دەست. زۆر باشە من زۆر زۆرم حەز لە وێنە کێشانە ڕۆژانەش ئەگەر کاتم هەبێ وێنا کێشم تۆ ڕۆژانە وێنا کێشی؟ بەڵێ. بەچی چ شتێک بەکارێنی بۆی ئاوی قەڵەم بۆی چەوری؟ قەڵەم. قەڵەم بەکارێنی باشە ئەگەر وێنە و کێشە لە کاغەزەکە ئەوە دەرنەچوو کە خۆت ویستوتە چی لێکەی ئەو کاغەزە ئەو لولیەکەیت فڕێی چی لێکەیت بزانم وەکو منی منەزانین چی لێکەم ئەوانەی کە بەکاری ناهێنم یا خود هەڵەیەکم کردووە یان ئێوە ئەگەر ڕۆژانە ئەخوێن و هەڵەیەکەکان ئەو وەرەقە و کاغەزانە ئەتوانن دواتر بەکار بێنەوە ئەزانن چۆن شتی لێ دروستکەن ئیشی دەست وتی لە ئیشی دەستم وایە بەڵێ ئەتوانی لەوانە شت دروست بکەیت. بەڵێ. ئێمە ڕۆژانەش لەگەڵ زیتەڵەی هاوڕێما چەند چالاکیەکەکەین و کە دواتر سوود ئەبینین لەو چالاکیانە بۆ ئێوەی باسەکەین بۆ ئێوەی کە ئێوەش سوودی لێ ببینن باشە؟ باش. باشە پێم بڵێ پێت خۆشە بڕۆینە لای زانیارەکانی ئەمڕۆمان؟ بەڵێ. زۆر چاکە با یەکەم زانیاریمان زیتەڵە بۆمان باس کە دواتر منیش شتێکی ترتان بۆ باسەکەم. باشە تەوار. بەڵێ. بە مناڵەکانمان نەوت ئەمڕۆ پرۆگرامەکەمان لەسەر چییە؟ پێمان وتن کە لەسەر شوێنە دیارەکان و سەرنجڕاکێشەکانی جیهانە بەڵام بەڵام هێشتا پێمان نەوتون شوێنەکان کوێ وایە ڕاستە ئێ باش من زانیاریەکەمیان بۆ باسکەم زۆر باشە بۆمان باسکە پێمان خۆشە بێ وایە منیش گوێگرم زۆر باشە مناڵەکان باشە ئێوە ئەزانن پاریسەکەوێتە کوێوە؟ شاری پاریس. شاری پاریس. ئەدی بیرکەنەوە. پێیان بڵزیتەوە. شاری پاریس لە وڵاتی فەڕەنسایە وایە؟ ئێوە ناوی فەڕەنساتان بیستووە؟ ئەی باشە چەند کەس لێوە فەڕەنسای بینیوە؟ کەس؟ کەس. ئەی بە وێنە نەتان بینیوە؟ ئەی بە ڤیدیۆ نەتان بینیوە؟ مەبەستیان ئەوەیە کە نەڕۆشتون. ئێ ئێ نا بە فۆتۆ و بە ڤیدیۆ ئەڵێم بە وێنە و بە ڤیدیۆ نەتان بینیوە؟ لە دواشەوە پیشانتانێن ئەوانەی کە باسێکا زیتەڵە بوو ئەوەی کە مناڵەکانیش ببینن. لە فەڕەنسا هەکە خەڵک ئەچێ بۆ گەشت فۆتۆ ئەگرن واتە وێنە ئەگرن. یەک شت لە دوایانەوە دەرئەچێ شتێکی زۆر بەرزە ئێوە بینیوتانە؟ ئەدی چی ئەو شتە؟ پاریس. ئێ ئێ لە پاریس ئەها کە وێنە وتی ئەگرن. پاریس ئەم وتی زیتەڵە. وتی چی؟ وتی ئادەی مایکەکەی بەرێ. ئافەرین وتم بورجی ئیفڵ. بورجی پاریس. بورجی ئیفڵ لە پاریس زۆر زۆر باشە مناڵەکان کەواتە زانیاری ئەمڕۆمان یەکەم دانا لەسەر ئەوەیە بورجی ئیفڵە لە پاریس. لە دواشتانەوە هەیە. ئێ بۆیان باس کەم تەوار؟ بەڵێ زیتەڵە. باشە شاری پاریس پایتەختی وڵاتی فەڕەنسایە بە شاری هونەر و فاشن و خۆشەویستی ناسراوە. لە شاری پاریسا بورجێک هەیە ئەو بورجە چی پێوترێ؟ بورجی ئیفڵ کە بەرزەکەی ئەگاتە 324 مەتر و ساڵانە گەشتیارێکی زۆر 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 سەردانی ئەو شوێناکەن ئەزان بۆ؟ لەبەرەوە شوێنێکی سەرنج ڕاکێش و زۆر خۆشە گەشتیاران ئەچن لەوێ وێناگرن جا ئاوا هەر کەسە وێنەیەکەگری هەیە ئاوا ئەچێتە تەنیش بورجەکەەوە هەیە بورجەکە ئەچێتە پشتەوەی ئاو بەدەسەیگرێ ینی بورجەکەم گرتووە وایە تەوار ڕاستە ئێ هەروەها لە سێ بەش پێکهاتووە، تاوەکو گەشتیاران بە ئاسانی بتوانن بیبینن و لەوێوە سەرنجی جوانیەکانی شاری پاریس بەن. بورجی ئیفڵ لەگەڵ ئەوەی زۆر بەرزە لە 18038 پارچە. پێک هاتووە. باشە زیتەڵە با من پرسیارێکم ئەگەر ئێمە سەفەرمان کرد و ڕۆشتین بۆ پاریس و بورجی ئیڤڵمان بینی دواتر وێنەشمان گرت بۆیان هەیە گەشتیاران واتە ئێمە بڕۆینە ناو بورجەکەوە یاخود ئەبێ هەر لە دوورەوە سێری بکەی یان بیبینیت؟ بەڵێ تەواری هاوڕێم ئەی چۆن پێمان نوتن لە سێ بەش پێکاتووە کە کافتریای تایە شوێنی وەستانی تایە ئەتوانی لەوێوەش سەیری شاری پاریس بکەی بە تەواوەتی ئەجا لە زۆر شوێن هەیە دووربینیان داناوە بۆ ئەوەی بە تەواوەتی هەموو پاریس ببینی شوێنێکی زۆر خۆش و سەرنجڕاکێشە تەوارگیان. زۆر زۆر باشە کەواتە مناڵەکان ئەگەر ڕۆشتین پێکەوە ئەڕۆین دەبێت نانەخۆین دواتریش سێری دەوروبەری خۆمانەکەین وێنە شەگرین باش زۆر باشە کەی تر پرسیاری هەیە؟ تەوار بەڵێ پرسیاریان نییە؟ پرسیارتان نییە؟ نەخێر پرسیاریان نییە. باشە جگە لەوەی کە بورجی ئیڤڵ هەیە شتێکی تر هەیە لە فەڕەنسا بزان مەزانن چییە؟ نازانن؟ مۆزەخانەیە مۆزەخانە پێیەوترێ مۆزەخانەی لۆڤەر کە دووەم گەورەترین مۆزەخانەی هونەریە لە تەواوی جیانا، ئەویش هەر ئەکەوێتە شاری پاریسی پایتەختی فەرەنساوە. ئەزانن مۆزەخانە چییە؟ مۆزەخانە ئەو شوێنەیە کە بابەتە کلتوریەکانی گەلانی تیادارێ، بۆ نمونە مرۆڤە سەرەتاییەکان کە تیر و کەوانیان پێ بووە، کە گۆزە و دیزەیان پێ بووە، پۆشاکەکانیان، ملوانکە، بازن، گوارە، ئەو شتانەی کە بەکاریان هێناوە. ئینجا بابەتی مۆسیقا، بابەتی کتێب، ئەو شتانەی کە هەبووە لە مۆزەخانەکانا دارێ بۆ ئەوەی گەشتیاران کە چوون بیبینن باشە؟ زۆر باشە. ئافەرین. دەست خۆش بێ زیتەڵەی هاوڕێم. زۆر سوپاس تەوار گیان. پێتان خۆشە منیش باسی زانیاریەکی ترتان بۆ بکەم؟ باشە. خۆشە منیش باسی زانیارێکی ترتان بۆ بکەم لەسەر پەیکەری ئاشتی کە لە ئەمریکا لە شاری نیویۆرکە ئەم پەیکەرە ئەم پەیکەرە ئەزانن مناڵەکان چۆن وەستاوە؟ ئەوە بەم شێوەیە سێرکەن لە دواتانەوە هەیە وێنەکەی کە تاجێکی بەسەرەوەی و مەشخەڵێکی ئاگری پێ و هەروە لەگەڵ کتێبێکە کە ئەم پەیکەرە بە هێمای ئاشتیە بۆ وڵات و شارەکەیان و لەگەڵ ئەوەشە ئەم پەیکەرە کە سومبولێکە بۆ وڵاتەکان کە زۆربەی گەشتیاران ساڵانە گەشت دەکەن بۆ ئەوەی کە ئەم پەیکەرە ببینن هەروەها چەند شوێنێکی تریشیانەیە بۆ ئەوەی کە سەردانی بکەن کە ئەم پەیکەرە درێژیەکەی 93 مەترە بێ و ساڵی 1875 دەستکراوە بە دروستکردنی هەر بژیت کە مناڵەکان ساڵی 1875 دەستکراوە بە دروستکردنی و دواتر ساڵی 1886 تەواو بووە لە دروستکردنی و کە ئێستا ئێستا کە 2021 گەشتیاران سەردانیەکەن و ئەڕۆن بۆ لای. باشە با من پرسیارێکتان لێکەم کێ گۆرانی ئاشتیە زانێ بۆمان بڵێ؟ کەس گۆرانی نازانێ لەسەر ئاشتی؟ کەس نایزانێت؟ باشە من بۆتان بڵێم بەس دەبێت چەپڵە لێ بم زانم پرسیارێکی لێ بکەم فەرموو زیتەڵە ئەو مەشخەڵەی دەستی پەیکەرەکە بە واتای چییەت؟ بزانم مناڵەکان کەس ئەزانێ بە واتای چییە؟ هەر بژی مناڵی زیرەکمان هێنا ئادەی مایکەکە بە کێیە؟ تۆ پێمان بڵێ ئاشتی وڵا ئەوە هێمای ئاشتی وڵاتەکەیە هەر بژیت ئەی تۆ ئەڵێی چی؟ من ئەڵێم هێمای خۆشی و ئاشتی وڵاتەکەیە. هەر بژیت کەی تر پێمان ئەڵێ ئادەی بە ئەمیش بیڵێ. هێمای ئاشتی و ئازادیە. هێمای ئاشتی و ئازادیە وا ئەزی تەڵا. زۆر ڕاستە ئەو مەشخەڵە بە واتای ئاشتی و ئازادیە بۆ گەلی ئەمریکا. هەر بژیت. گۆرانەکەتان بۆ بڵێم وەکو گۆرانی بۆتان بڵم یان وەکو شعرێک باش. منیش وەک گوڵ و کۆتر لە ئاشتیدا جوانم نامەوێ جارێکی تر وێران بێ نیشتیمانم باخچە و ماڵ و هێلانە بە ئاوەدانی جوانە ئاشتی خۆزگەیە و هیوا بۆ مناڵ لە گشت شوێنێ لە هەر جێیەکی دنیا کێ ئاشتی بەدەست بێنێ لە نێرگزی خاکەکەم گوڵ لە بەرۆکی ئەدەم. دەستان خۆش بێ. ئافەرین. ئێوەش ئەو گۆرانیە هەر بژین ئێوەش دواتر ئەو گۆرانیە لەبەرکەن زۆر واتاکەی خۆشە. تەوار. بەڵێ. ئەمە ئەم گۆرانیە خۆشانە لە کوێوە فێر بووی؟ زیتەڵەی هاوڕێ من بە مناڵی لە تەمەنی ئەمانە گۆرانی بێژ بووم. هەر لە دەزگا جوانەکەی کەناڵی کورسات گۆرانی مانەوە دەگەڵ باوکتە زیتەڵە گورجوگۆڵ بۆی باس نەکردووی؟ وەرە چۆن بۆی باس نەکردووم من خۆشمە و زانیاریەم لابوو بەڵام وتم با مناڵەکانیش بزان کە تۆ بە مناڵی گۆرانی بێژ بووی. ڕاستە مناڵەکان من بە مناڵی گۆرانی بێژ بووم ئێوە باسی ئەوەتان کرد کە لە دوو گۆڵی وێنە کێشان و چەندین خولی ترا بەشداریتان کردو منیش لە خولی گۆرانی وتنا بەشداریم کردبوو کە لەگەڵ گورج و گۆڵی باوکی زیتەڵە پێکەوە چەند کلیپ و گۆرانیەکمان هەیە. پێتان خۆشە بێ ئێوەش گۆرانی خۆتان هەبێ؟ کەواتە ئێمە پلانمان هەیە لە داهاتووە ئیشەڵا لەگەڵ زیتەڵەیە لەگەڵ ستافە جوانەکەی ماوەی مناڵانی کورسات کار بکەین بۆ ئەوەی کە ئێوەش بتوانن گۆرانی و کلیپی خۆتان هەبێ. وایە. تەوە زیتەڵە. ئەزانی من گلەیەکم لە تۆ هەیە؟ بۆچی؟ ئەی باشە بۆچی ئەو کاتانەی کە بەیەکەوەین ئەو گۆرانیە خۆشانە بۆ ناڵێی؟ داوای لێبوردنەکەم زیتەڵە بەڵام بێ ئەم جارە بۆ تەڵم. تەواو تووڕە بووم. نا تووڕە مەبە زیتەڵە. دواتر هەموومان پێکەوە گۆرانی بۆ ئەڵێین. باشە گۆرانیەکە زانن پێکەوە بۆ زیتەڵی بڵێین؟ گۆرانی چیە زانن؟ ئێوەی قوتابخانە زانن؟ تۆی زانی؟ دەی با مەستی گۆرانیەکە بۆ ئەڵێ زیتەڵە. ئەی مەستی گیان ئافەرین هەر بژیت دەی. قوتابخانە قوتابخانە زۆر خۆشە مەڵبەندی بیرۆشە دەیپارێزن بە قسەکەی درگا شوشە و پەنجەرەی قوتابخانە گشت کاتێک ڕووناکیمان دەداتێ فێرمان دەکا وریابین بۆ تەنگانە ئازابین قوتابخانە زۆر خۆشە مەڵبەندی بیرۆشە. ئافەرین هەر بژی دەست خۆش زۆر باش بووی هەر بژی سوپاس بۆ گۆرانیە خۆشە زۆر خۆش باشە زیتەڵە پێمان خۆشە بڕۆینە لای شوێنێکی تر بۆ ئەوەی کە باسی بکەین و مناڵەکانیش زانیاری تر وەربگرن لەسەری. بەسەر چاو من زانیاریەکتان نێمێ کە زۆر گرنگە بۆ هەموومان بڵێن چییە؟ چییە؟ باسی کاژمێرێکەکەی ئێوە چ کاژمێرێکتان بیستووە کە زۆر گەورە بێ؟ چ کاتژمێرێک لە جیهانا زۆر گەورەیە و. نەیان بیستووە؟ جا دڵنیشیە تنگ تنگ. کاتژمێری بینگ بینگ. ئێ ئەو کاتژمێرە ناوی بیگ بینە. بەڵێ. ئەو کاتژمێرەیە. ئەوەیە مناڵەکان. نەتان بینیوە؟ ئەوەیە ئەوەیە سەیرێکی پشتەوە بکەن. زۆر جوانە زیتەڵە. ئێ بەڵێ کاژمێرێکی زۆر گەورەیە تەوار مناڵەکان. ئەو کاژمێرە کە لە ڕۆژی 31 ئایاری ساڵی 1959 بۆ یەکەم جار دەست کرا بە کارپێکردنی. بەڵێ. بەڵام لە دوای شەش هەفتە هاوڵاتیانی شاری لەندەن بۆ یەکەم جار گوێبیسی زەنگەکانی بوون. بیگ بین سەرەڕای ئەوەی نزیکەی 150 ساڵە بەسەر کارکردنیا تێپەڕیوە، بەڵام تا ئێسا بە یەکێک لە گرنگترین شوێنەوارە گەشتیارەکانی لەندەن داررێ. بە شێوەیەک کە بووەتە سمبولێکی ئەو شارە لە هەموو جیهانەوە سەردانی ئەکرێ. کاژمێری بیگ بین بەشێکە لە تەلاری وێستمینستر کە بارەگای پەرلەمانی بەریتانیای تیایە. کێشی کاژمێرەکە تەوار. بەڵێ. زۆر زۆرە ئەزانی چی؟ چەندێکە؟ بە ئێمە بەرز ناکرێتەوە ئەزانی چەنە کێشەکەی؟ بەڵێ. 20 تانە 20 تان. 20 تان. ئەوەنە گەورەیە. تەوار. زۆر زۆرە. بەڵێ. جا من بیستوشمە ئەڵێن ئەو کاتژمێرە یەک شتی زۆر گرنگە. بۆ نمونە تۆ لێرێ ئەی کاڵێ دینگ دینگ لێرە گوێت لێتی وایە؟ بەڵێ. ئەڵێن هەتا دووری نازانم چەند کیلۆمەترە بە هەمان دەنگ یەتە گوێ و. زۆر ڕاستە و لەگەڵ ئەوەشا زیتەڵە لە کاتژمێر یەکا یەک جار لێیە لە کاتژمێر دووە دوو جار لە کاتژمێر شەشا شەش جار لە کاتژمێر دوانزە دوانزە جار لە کاتژمێر هەشتا هەشت جار. زۆر باشە. ئینجا ئێوە بینیوتانە ئەو کاتژمێرە؟ بە وێنە؟ ئێ کەواتە ئەبێ زانیاری بێ لە لاتان ئەگەر جارێکی تر بۆ نمونە هاوڕێکە لەگەڵا بوو لە تەلەفیزیۆن ئەو کاتژمێرە بینی مناڵەکەی هاوڕێ و نەیزانی بڵێ ئەوە کاتژمێری بیگ بینە ئەوە لە وڵاتی بەریتانیایە لە شاری لەندەن باشە؟ زۆر باشە زیتەڵە پێم خۆشە ئەم هاوڕێمان کاژمێری لە دەستایە چەند پرسیارێکی لێ بکەین مایکەکەی بەرێ تۆ گرنگیی بەکات بەڵێ. ئەی کاتێک. سێری دەستەکەی منیش کاژمێرم لە دەستە لە ڕێگای ئەوە ئەزانی کە کاژمێر چەنە؟ بەڵێ. باشە تا چەندێک گرنگە کە کاژمێر بکەیتە دەستت؟ لای زۆر. ڕۆژانە ئەیبەی لە بۆ قوتابخانە لەگەڵ خۆتا؟ جار بە جار. جار بە جار بزانی چەندێکە کاتەکەتان چەندێک لە ژوورەوە بن یاخود کاژمێر چەند ئەچن بۆ پشوو. بەڵێ. باشە زیتەڵەی هاوڕێشم کاتژمێری هەیە جاری وایە کە ئێمە یاریەکەین لەگەڵ مناڵەکانە کاتمان بۆ دیارەکە ئەڵێ بەوە نەخولەک براوە بوون. ئەو هاوڕێی کەشمان کاژمێری لە دەستە زۆر جوانە کاژمێرەکەی ئەویش. ئێ ئەزانی کاژمێر بۆچی گرنگە؟ بەڵێ. بۆچی؟ بۆ کاتی پێویست. ئافەرین بۆ ئەوەی ئێمە کاتەکانی ژیانمان بە باشی دابەش بکەین. بۆ نموونە کاتی خوێندن جیاکەینەوە، کاتی یاریکردن جیاکەینەوە، کاتی خەوتن جیاکەینەوە، کاتی پشووەکان جیاکەینەوە. بۆ ئەوە کاژمێر شتێکی زۆر گرنگە کە مرۆڤایەتی دایهێناوە بۆ ژیانی ڕۆژانەمان، وایە؟ بەڵێ. کەواتە ئەبێ سوپاسی ئەو کەسە کەین کە کاتژمێری داهێنا، وایە؟ بەڵێ. ئافەرین، یەک چەپڵە بۆ خۆتان. هەر بژین. تەوار گیان. هەر بژین، دەستان خۆش بێ. بەڵێ. دە تۆش زانیاریی ترمان بەریە. زۆر باشە مناڵەکان پێتان خۆشە باسی هەڕەمەکانی میسرتان بۆ بکەم؟ هەر بژین. مناڵەکانی هاوڕێم ئێستا باسی هەڕەمەکانی میسرتان بۆکەم کە میسر بە گرنگترین وڵاتەکانی ڕۆژهڵاتی ناوەڕاست دانرێت کە پایتەختەکەی قاهیرەیە و یەکێک لە گرنگترین و سەرنجڕاکێشترین سومبلەکانی هەڕەمەکانی میسرە ئەیبینن لە دواوە بە شێوەیەکی سێگۆشەیی هەیە سێ هەڕەمە کە لە گەورەوە دواتر ناوەند دواتر بچووکترمان هەیە بە دوای یەکە بەڵام خۆی لە ڕاستیە کە زۆر بەمان وا هەستەکەین کە سێ هەڕەمن بەڵام لە ڕاستیدا حەوت هەڕەمن بەڵام بۆی ئەوەی کە ئەو لەو سەردەمەدا کە دروستیان کردووە تەمەن ڕێگەی ناوە کە تەواوی بکەم بۆیە تەنها سێ هەڕەمیان تەواو کردووە و ئەوانی کە ماوەتەوە بە نیوەیی ماوەتەوە بەڵام کاتێک سەردانی میسرەکەی ئەتوانی سیانەکەی تر کە بچووکترن لەوان بیان بینی و هەنێکیشی یەک دانیکەشیان بە تەواوەتی دروست نەکراوە. کە مێژووی دروستبوونەکەشی ئەگەڕێتەوە بۆ 4600 ساڵ لەمەوبەر کە زۆر زۆر دوورە لە ئێستا وایە ئەجا مناڵەکان ئەو سەردەمە زۆر زۆر دەستڕەنگین و وێنەکێشان و زەخرەفە و چەندین شتی جیاوازیان دروست کردووە و ئەم هەڕەمەش ئەوەی سەیرە کە تا ئێستا هیچ کەس لە ئێمە و لە ئێوە و لە زانایان و هەروە شوێنەوارەکان نەیانتوانیەوە بزانن کە ئەم هەڕەمانە چۆن دروست کراوە. چەندین کەس توێژینەوەی لەسەر کردووە هەروەها ژاپۆنیەکان بە ستافێکی زۆر زۆر کامل سەردانی میسڕیان کردو بۆ ئەوی کە بزانن ئەم مەتەڵی هەڕەمەکان چییە بزانن چۆن دروست بووە و بەردەکانی چەندێکە و ئەها چەند زانیاریەک وەربگرن بۆی کە دواتر ئێمەش بۆتان باس بکەین بەڵام بەداخەوە نەیانتوانیوە بەهۆی ئەوەی کە سە کرێکاریان بردووە مناڵەکان سە کرێکاریان بردووە لەوێ سێرەکان تەنها یەک بەرد تاشە بەردێک نەیانتوانیوە هەڵیگرن زۆر زۆر قورس بووە زانن چەندێک بووە چەند؟ یەک بەرد زیتەڵی هاوڕێم کە بەکارهێنراوە لەم هەڕەمەیە کێشی یەک تەنە بێت. کە لە دەسەڵاتی مرۆڤایەتی نییە کە ئەوە بکات وایە نەیانتوانیوە دووبارە دروستی بکەنەوە یاخود چەند زانیاریەک وەربگرن وە گەورەترینی هەڕەمیش کە ئەیبینن لە دواتانەوە هەیە ناوی خۆفۆیە کە ئەم هەڕەمە ها گەورەکەیان ئەوەی لێرەوەیە کە ئەم هەڕەمەیان بەڵێ بەرزیەکەی 146 مەترە بێ. ئەجا مناڵەکان ئەگەر ڕۆشتن بۆ میسر یاخود سەفەرتان کردیان ئەوانەی کە ئەڕۆن ئەتوانم بچنە ناوە. بەڵام تۆزێک سەرکێشیە کە ئەچتە ناوە چونکە شوێنێکی تۆزێک تەسکەوە چەند پەیژەیەکە پەیژەکان ژێرەکەی بۆشە ئەگەر بکەوی ئەکەویتە خوارەوە بۆی ئەبێ زۆر زۆر ئاگاتان لە خۆتان بێ کە ئەڕۆن و لەگەڵ ئەوەشە ڕێژەی ئۆکسجین لە سەیا 50 کەمەکە بۆیە کاتێک کە گەشتیاران سەردانی ئەوێ ئەکەن و ئەچنە ناوەوە ئارەقەکەن و گرمانە بێت و تۆزێ هەناسەیان توونە بێ بۆیە ناتوانم بگەنە لووتکەکەی بۆ و ئێستاش بەهۆی گۆڕانی کەش و هەوا و بوومەلەرزە و باران بارینەوە ئەو شێوەی کە ئەیبینن نەیماوە تۆزێ ئەو نوکە تیژەی نەماوە تۆزێکیش دابەزیوەتە خوار کول بووە کول ڕاستە چیترتان پێت بڵێم؟ پێتان خۆشە بێ ئێوەش بڕۆن گەشتکەن و بیبینن، بەڵام ئێستا من وا بۆم باس کردن ئەتوانن ئێوەش سەردانی کەن، یعنی وەک وابێ کە سەردانتان کردبێ. کەی تر پرسیاری هەیە؟ با من پرسیارتان لێکەم. مایکەکە بە کێیە؟ بە تۆیە؟ بیە بم هاوڕێمان. هەڕەمەکان چەند هەڕەمن؟ حەوت. حەوت. بەڵام چەندێکی بەتەواوەتی دروست بوو ئەتوانی سێ. ناو هەر بژیت سێ هەڕەمیان بیە بۆ هاوڕێی ترە گەورەترین هەڕەمیان لەو وێنەیە کامێ لە وێنەکە پیشانم بە ئە دیار نەما ئەوتە ئەوە گەورەترەی ئەوە گەورەتریان ئەوەیان تریان گەورەترە کامیان ئەوە کامیان گەورەترە؟ ئەمە مامۆستا. ئەوەیان گەورەترە کە ناوی خۆفۆ بوو وایە؟ بەڵێ. هەر بژین. پێتان خۆشە بڕۆینە لای زانیارێکی تر؟ بەڵێ. کاتە بازی تەڵەی هاوڕێشم کۆمەڵە زانیارێکی ترمان باتێ. ئێ ئێ لەبەرەوەی تۆ باسی بیابانە کرد من باسی شوێنێکی سەوزایی و وڵاتێکی پڕ ئاو و ئەو شتانیان بۆکەم باشە؟ بەڵێ. ئەزانی کوێیە؟ وڵاتێک شوێنێکە ناوی سیدنیە سیدنی پایتەختی نیو ساوت وێڵزە یەکێکە لە گەورەترین شارەکانی وڵاتی کوێ ئوسترالیا ئوسترالیاتان بیستووە بەڵێ ئا قارەیەکی سربەخۆیە بە تەنیا وایە ڕاستە ئاها ئەو قارەیە ناوی ئوسترالیایە وڵاتەکەش هەر ناوی ئوسترالیایە لەبەرئەوەی قاڕەیەکی سەربەخۆ کەوتووەتە ئەو پەڕی جیانەوە بە تەنیا. ئێ ئەم شوێنە سیدنی بە باشترین شێوە ناسراوە بۆ بۆ خانووی ئۆپێرای سیدنی لەگەڵ دیزاینێکی جوان گەورە دارلینگ هاربۆر بەندەری بچووکی بازنەی کوایی چەقی ژیانی کەناری ئاون لەگەڵ پردی داپۆشرا و باخچەی بۆتانێکی شاهانە کە نزیکە لێوەی. ئەم شوێنە شوێنێکی زۆر خۆشە تەوار گەشتیارێکی زۆر ڕووی تێکە کە بە شێوەیەکی زۆر سەرنجڕاکێش دیزاین کراوە ئینجا لە هەمووی خۆشتر ئەزانی چییە؟ چییە؟ تەوار لە هەمووی خۆشتر چییە زیتەڵە؟ ئەزانی چێ تەوار؟ بەڵێ. ئاها مناڵەکان ئەم شوێنە سەری ساڵ سەری ساڵی زایین کە یەکی یەکی پێ ئەوترێ ئاهەنگی شەوی سەری ساڵ لەوێ سازەکرێ لەوێ ژمارەیەکی زۆر یاریە ئاگرینەکان ئەتەقێنرێ، لەوێ خەڵک کۆبێتەوە بۆ بینینی یاریە ئاگرینەکان، شوێنێکی گەشتیاری زۆر خۆشە کە لەو تەواوی وڵاتانەوە خەڵک ئەچێ بۆ گەشت بۆ ئەوێ وێنە لەو شوێنە ئاگرێن. ئێ پێم بڵێن ئێوە چەند کەس هەیە هاوڕێ هەبێ لە ئوسترالیا؟ هاوڕێتان هەیە یان خزم خزم هاوڕێ ئوسترالیا بێ؟ لە بەڕیتانیا هەیەتی. لە بەڕیتانیا؟ لای کاژمێرەکە هاتەتەوە. ئێ ئەوان لای کاژمێرەکەوە نزیکن ماڵیان لە کاژمێرەکەوە؟ ئێ دە باشە ئەم جارە پێیان بڵێ وێنەیەکی کاژمێرەکەمان بۆ بگرن بۆمان بنێرن باشە؟ ئەگەر مناڵیان هەیە وێنەی مناڵەکە لە لای کاژمێرەکەەوە بگرن ئێمەش لە پەیجەکەمان خۆمان دایبەزین باشە؟ ئێ ئەی کەستان نییە لە ئوسترالیا هاوڕێ و خزمیە بێ؟ من هاوڕێیەکم هەیە باشە ئوسترالیا بە شوێنی ژیانی گیاندارێک ناسراوە بزان مەزانە چییە؟ چ گیاندارێکە؟ نازانن؟ کەنغەر کەنغەر تا بینیوە؟ ئاوی بەچکەکەی ئەچێتە تورەکەکەوە لە سکی دایکایەتی؟ ئێ کەنغەر ئاژەڵێکی زۆر جوانە هیوایەتی خواردنە هەر بوو بینێ داوای خواردنە لێکاڵێ خاڵە کوا جبس هیوایەتی جبس خواردنە بەس ئێوە نەکەن بیخۆن باشە ئافرین ئێ پێتان خۆش بووم زانیاریە بیستن ئێ ئەی سیدنی شوێنێکی جوانە بەلاتانەوە بەو هیوایە بکە ڕۆژێ بتوانن سەردانی بکەن و ئێوەش وەک گەشتیار ڕوو بکەن ئەوێ و لەوێ وێنەیەکی بگرن و دوای بڵێن ئای دنیا ئەها زیتەڵێ هاوڕێمان باسی ئەم شوێنەیە کرد ئەوە خۆماناتینە ئێرە بەس من تا بیر بێ باشە ئافرین ئێ تەوار زۆر باشە زانیارەکەم چۆن بوو زۆر زۆر باش بوو زۆر سوودمان وەرگرت دەست خۆش بێ زۆر سپاس ئێ تەوار بەڵێ زیتەڵە با بچینە لای مناڵەکانیش ئەبا بزانین کێ هۆنراوەیە گۆرانیە شتێکمان بۆڵێ. ڕاستە با بچینە لای گۆرانی بەس بۆستن دانیشتن هەمووتانە بێ بۆمان بڵێن باشە سەرەتا تۆ پیرچۆ گۆرانکی خۆشمان بۆ بڵێ. دروشتی قوتابخانە گرینگی لەم کارانە قوتابی زیرەک و ژیر هەموویانی وارە بیر هەوڵ دەدا بێوەستان بۆ جێبەجێ کردنیان کاتێ دەستوێن ڕاستگۆیە دەست پاک و لە دەست خۆیە ڕێزی خەڵکی لەلایە کەسێکی بەوەفایە خاوێنی پیشەی ئەوە کاری بە پێشخۆ خۆشەویستی ئەتوێنم بۆ هەر کەسیا بیتوێنم. یەکسەر بڵێ بۆ لێیان هەر بژی زۆر زۆر باش بووی. کەی تر؟ بە ڕیزە ڕۆین باشە دەی تۆش هەستە سەر پێ گۆرانیەکی تۆش جلەکانی کوردیە زۆر زۆر جوانن سەرکەوتوو بی گۆرانیەکمان بۆ بڵێ. کۆمپیوتەر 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 دانیشە لەم بەرامبەر دانیشە و لێم بڕوانە ئیش و کارم چەند جوانە ئەقڵێکی گەورە و پڕم وەک دارستانی چڕم ئامێرێکی هەستیارم هەڵا ناکەم لە کارم و من گەنجینەی زانیاریم بۆتان مای وشیاریم وەرە بەکارم بێنە زانیاریم لێ دەربێنە. هەر بژیت سەرکەوتوو بی. ئێمە قوتابی ژیرین خاوەنی هۆش و بیرین شاگردی ڕێی ڕووناکین وێنەی بەرزی و دڵپاکین خامە و کتێب و دەفتەر هەر سێ دەخەینە سەر سەر پێ فێر دەبین زانستی ڕەوشت جوانی و ڕاستی مامۆستایە ڕابەرمان فەرمانی لەسەر سەرمان ئیتر دەبێ بخوێنین نەزانین لە بن بێنین. ئافەرین هەر بژی. زۆر باش باشە با پرسیارێک لێ بکەم لە کۆتایی گۆرانەکە وت ئەبێ ئیتر بخوێنین نەزانین لە بن بێنین. ئەزانی واتا چی؟ یعنی نابێ نەزانین. واتە نابێ نەخوێنین واتە نابێت خوێنەواریمان نەبێت واتە نابێت ئێمە خوێنەواریمان نەبێت و گەر خوێنەواری و نەبێت سەرکەوتوو نابیت. ڕاستەکە چونکە خوێندن سەرچاوەی هەموو ژیانە. هەموو داهێنانێک، هەموو شتێک لە مرۆڤایەتیە لە ڕێی خوێندنەوەیە، ئەگەر ئێمە نەخوێنین نابین بە پزیشک، ئەگەر ئێمە نەخوێنین نابین بە مامۆسا، ئەگەر نەخوێنین نابین بە ئەندازیار، وەنیە؟ زۆر ڕاستە. کەواتە ئەو داهێنانە لە ژیانا هەمووی ئەوەستێ. هەر بژیت کەواتە بەردەوام بن لە خوێندن باشە؟ بەڵێ گۆرانی چیمان بۆ ئەڵێی؟ گۆرانی لە تۆ ئەتوانی دابنیشی باشە؟ لە کازیوە فێر بووم. تۆ گۆرانیەکە لە کازیوە فێر بووی؟ بەڵێ. باشە دەی بۆمان بڵێ لەوانەیە زۆربەشی لەبەری بێ. هاوڕێیان گوێم بۆ بگرن ئامۆژگاریم وەربگرن نەکەن یەک بڕەنجێنن دڵی یەکتر بشکێنن ئێوە هەموو گرنگن ڕازاوەن و قاشەنگن هەر یەکێکتان ڕەنگێکن هەڵگری پەیمانێکن لە ناو سروشتی جوانە لە ناخی تابلۆکانە گشت شوێنێ ڕەنڕێژەکەی دنیامان جوانتر ئەکەین. هەر بژی. زۆر زۆر باشە با پرسیارێکی لێ بکەم وەستا دواتر تۆش گۆرانیمان بۆ بڵێ بەڵێ زیتەڵە. کێ و گۆرانی فێرکردووە با بزانین هاوڕێکەم. وتی لە کازیوەکە فێر بووم زیتەڵە. واتە مامۆسای میوزیکەکە فێری کردووی؟ مامۆستای شانۆ. مامۆستای شانۆکەتان زۆر زۆر باشە تۆ حەزت لە گۆرانیە؟ ئێ کەواتە هەوڵی بۆ بە بۆ ئەوەی لە ئایندە بی بە کەسێکی زۆر باش بۆ وڵاتەکە و ئێساش هەوڵ بە گۆرانی مناڵان بڵێ چونکە بەڕاستی دەنگە خۆش بوو. زۆر ڕاستە زیتەڵە من زۆر زۆر دڵخۆشە بم کە ئەم مناڵانە ئاوا گۆرانی کوردی ئەزانن گۆرانی مناڵانە ئەزانن چونکە بەداخەوە بۆی تەکنەلۆژیاوە زۆربەی گۆرانی ئینگلیزی و گۆرانی تۆزێ ئەوروپیانە ئەوروپیانیان لەبەرە بەڵام ئێوە کار بکەن لەسەر ئەوەی کە گۆرانی کوردی وڵاتی خۆمان بزانن باشە چونکە واتاکانیشی زۆر زۆر جوان بوو یاک دوو سێ. دەست لەناو دەست بێگومان هاوکاری یەکین هەمووان بۆ ئێوە و هونەرمەندان بۆ گەورە و بۆ منداڵان تابلۆکان ئەنەخشێنی شادیتان بۆ ئاهێنی با ڕەنگی ئاڵ و واڵا دروستی ئاکەین ئاڵا. هەر بژی زۆر باش ئافەرین زۆر باشن. ئاڵاکەمان چەند ڕەنگە؟ چەند ڕەنگە دەی چی و چی؟ سوور، سپی، زەرد، سەوز. هەر بژیت ئەی ڕەنگی سوور لە کوایە لە خوارەوەیان لە سەرویان لە ناوەڕاست سەرەوە هەر بژیت بێ بۆ هاوڕێمان تۆ چیمان بۆڵیت مامسا کۆمپیوتەر. نازانم. کۆمپیوتەر. کۆمپیوتەر یاڵا. کۆمپیوتەر کۆمپیوتەر دانیشە لام بەرامبەر دانیشە لێم بڕوانە ئیش و کارم چەند جوانە عەقڵێکی گەورە و پڕم وەک دارستانی چڕم دانیش هین ئامێرێکی هەستیارم هەڵە ناکەم لە کارم من گەنجینەی زانیاریم بۆتان مایەی وشیاریم وەرە بەکارم بێنە زانیاریم لێ دەروێنە. هەر بژیت زۆر زۆر باشە هەر بژیت زۆر باشە با بڕۆینە لای زانیاریەکی تر. پێتان خۆشە بێ؟ با بڕۆین مناڵەکانی هاوڕێم پێتان خۆشە باسی شورای چینتان بۆ بکەم؟ ئەڵڵا کە خۆشە. خۆشە زیتەڵە؟ هەر زۆر زۆر. زانیارێکی زۆر خۆشە چونکە زۆر سەرنجڕاکێش و شتێکی سەیرە سێرکەن ئەوەی دواتانەوە ئەو شورایەیە کە بە دەوری سنووری چین دروست کراوە ئەزانن مناڵەکان چەنێکی وسەتا دروستیان کردووە سەعات و دوو سەعات و ڕۆژ و هەفتە نەبووە. ئەی. 2000 ساڵی ویستۆ تا دروستیان کردووە زیتەڵە. ها؟ 2000 ساڵ. بەڵێ زۆر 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 زۆرە بەڵام بە چەند بەشێک بە چەند زنجیرەیەک واتا دروست کراوە دواتر دراوە لە یەک کە بۆ ئەوەش دروست کراوە ئامانجی سەرەکییان دروستکردنی ئەم شورایە ئەوەیە کە پارێزگاکەیان سنووردار بکەن و ڕێگری بکەن لەوەی کە کۆچبەر بێتە ناوەوە یاخود بازرگانی بکرێ بە سنوورەکەوە بۆیە وەکو سنوورێک دایان ناوە و لەگەڵ ئەوەشە سەردانکەران و گەشتیاران ئەڕۆن گەشتەکەن ئەگەڕێن بە سنوورەکەیە بەڵام ناتوانن هەمووی ببرن ئەزانن بۆچی؟ لەبەر ئەوەی زۆر زۆر دوور و درێژە 21 هزار کیلۆمەتر درێژە کە زۆر هزار کیلۆمەتر. ئەزانن بۆیە تا نیوەی ئەڕۆن یاخود بەشێکی ئەڕۆن بەڵام زۆر زۆر جوانە وە تاکە شوێنە مناڵەکان کە زۆر سەیرە مناڵەکان لە سەرمانگەوە تاکە شوێنە کە ئەبینرێت ئەو شورایە جیاوازە وایە؟ یانی ئەوە نەگەورەیە تەواری هاوڕێم؟ بەڵێ و مناڵەکان بەرزێکەی حەو مەترە بێت و بەڵام بەهۆی گۆڕانکاری کەش و هەوا و بارانبارین و بوومەلەرزە و چەندین شتی تر گۆڕانکاری بووە لە بەرزێکەیە جوان بوو جیاواز بوو بلاتانەوە. ڕاستی سەرنج ڕاکێش بوو زانیاریەکی خۆش بوو مناڵەکان سەرنج ڕاکێش نەبوو زیتەڵە باشە تۆ پرسیارە هەیە لە مناڵەکانی هاوڕێمان دەربارەی ئەوە؟ مناڵەکان باشە تەواری هاوڕێمان وتی ئەم شورایە بە مەبەسی چی دروست کراوە؟ کێ ئەتوانێ؟ ئافەرم ئادی بیە بەم مایکەکە. بە مەبەستی ئەوەی کە ناوچەکان بپارێزن و بۆ ئافەرم. کەس نەچێتە ئەوێ و بازرگانی بکات و وڵاتەکان ئەزێت بکات. ئافەرین بژی. لەبەر ئەوەی لە کۆنا شەڕ زۆر ڕوویاوە وایە تەوار؟ زۆر ڕاستە زیتەڵەی هاوڕێم. ئەو وەختە هێشتا مرۆڤایەتیەوە نە ڕۆشنبیر نەبوو نەر خەریکی شەڕ و کوشتار بوون چەند بۆی کۆشکێکیش- وڵاتەکەیان بپارێزن لە داگیرکاری وڵاتانی تر ڕاستە. بۆیە ئەو شوراییان دروست کردووە تاوەکو وڵاتەکەیان پارێزن وەکو لە وێنەکەشا دیارە زۆر ڕاستە زیتەڵە چەند کۆشکێکیش دروست کراوە بۆ سەربازیەکانی ئەوێ. شوێنی پاسەوانەکانە وەنیە؟ بەڵێ بەڵێ باشە کەیتر ئەتوانێ زانیاریەکی ترمان باتێ لەسەر شوێنێک کە خۆی لەم ماوەیە زانیاری وەرگتووە لەسەری یاخود ڕۆشتون بۆ کێ شتێکتان بەلاوە سەرنج ڕاکێش بوو بێت هیچ شوێنێک؟ هیچ شوێنێک؟ زیتەڵە؟ حەزتان لە چ شوێنێکی جیانە کە بیبینن ئێوە؟ چ شوێنێک؟ ئادی مایکەکە بیە بەم؟ بەریتانیا. بەریتانیا. ئەی تۆ پێت خۆشە؟ ئێوە باسی کاتژمێرەکەیمان کرد. پاریس. پاریس. حەزەکەی پاریس باسی بورجەکەیمان کرد. ئەی تۆ؟ فەڕەنسیا. فەڕەنسا. فەڕەنسا؟ فەڕەنساش باش باسی بورجەکەمان کرد باسی پاریسمان کرد باسی مۆزەخانەکەشمان کرد وانە ئەڵمانیا باشانیا دوبەی دوبەی ئێ دەبا من زانیاریەکیان بۆ باسکەم لەسەر دوبەی پاریس پاریس باشە ئەو هاوڕێمانوتی دوبەی ئێستا گوێ بگرن چەند زانیاریەکمان بۆ باسەکە لەسەر شاری دوبەی. باشە باسی دوبەی بکەم؟ بەڵێ. ئەمە دوبەی دوبەی عەزیز. مناڵەکان با باسی شوێنێکی خۆشتان بۆ بکەم لە کوێ؟ دوبەی. ئەزان کوێیە؟ بورجی خەلیفە. بورجی خەلیفە بەرزترین بورجی سەر زەویە تا ئێستا. کەوتۆتە کوێوە؟ کەوتۆتە دوبەی. بەرزیەکەی. 828 مەترە. هەموو بیناکە 211 نهۆم ئەبێ. 330 مەتر چوارگۆشەی تاوەرەکە لە کۆنکرێت دروست کراوە. هەروەها 31400 تۆن مەتریشی لە پۆڵا پێکهاتووە. 57 پەیژەی کارەبایی هەیە. ئنجا تاوەرەکە زیاتر لە هەزار یەکەی نیشتەجێبوونی لەخۆ گرتووە، واتە ها شوقەی پێڵین خۆمان. ئێ 49 نهۆمی تایبەتە بە چی؟ بە نووسینگە و هۆتێل و ئەم جۆرە شتانە. نهۆمەکانی سەرەوە تایبەتن بە کوێ؟ بە بەستنی کۆبوونەوە و کۆبوونەوەی گەورە و فەرمییەکان، هی بازرگانە گەورەکان، هی سەرۆکی وڵاتەکان، ئەو شتانە. ئێ خۆش بوو زانیاریەکەم؟ زۆر. ئێ ئەمە بورجێکە زۆر زۆر خۆشە لە دوبەی بە گەورەترین بورج دارێ لەسەر زەوی لەبەرەوەی زۆر سەرسوڕێنەر دروست کراوە مناڵەکان. زۆر ڕاستە مناڵەکانی هاوڕێمان ئەوەی دەستە ڕاستی ئێمە ئەو بورجەی کۆتایی ئەوەیانە کە باسی کرد بەڵێ. لەگەڵ ئەوەشە لەو بورجەیە چەند وێنەیەک پیشانەدەن لە ئاهەنگەکانە لە سەری ساڵە یاخود لە بۆنە تایبەتەکانە وێنە و شت پیشانەیەن. واتە بورجەکە هەموو ئەوێ بە وێنەی ئەو شتە بۆ نمونە ئەگەر گۆرانی بێژێک بێتە ئەو وڵاتەوە گۆرانی بێژێکی ناودار بن ئەو وەکو لە دوبەی وەکو ڕێزێک وێنەی ئەو بورجە هەمووی ئەبێ بەچی وێنەی ئەو هونەرمەندە. زۆر ڕاستە دەست خۆش بێ زیتەڵە. زۆر سپاس پێم خۆشە منیش ئەگەر کاتمان مابێ ویستە پرسیار کەی ویستی چی بڵێ مایکەکەی بەرێ ویستی زیتەڵە پرسیاری لێکە. زیتەڵە گیان ئەتوانی چیرۆکێکی خۆشمان بگێڕیتەوە؟ چیرۆکە بۆ بگێڕمەوە؟ بەڵێ. باشە ئامادەن؟ بەڵێ. ئێ ڕۆژێک لە ڕۆژان چۆلەکەیەک کەوتبوویە خوارەوە لە هێلانەکەی. مناڵێک ئەڕۆی بۆ قوتابخانە لە ڕێگای گوێی لە چی بوو؟ جیکە جیکێک زۆر بە هێواشی ئەهاو. گەڕا بە دوای دەنگەکەیا گەڕا بە دوای دەنگەکەیا سەیری کرد بەچکە چۆلەکەیەکە هێشتا تووکی لێ تووک هێشتا پەڕی لێ نەڕواوە کەوتۆتە خوارەوە. مێروولە تێیاوە ئەجیکێنێ لە تاو مێروولەکان مێروولەکان گازیان لێگرت. مناڵەکە شەڵی گرتەوە فووی لێ کرد و پاکی کردەوە. نەیزانی چی لێ بکا. بردیەوە بۆ ماڵەوە لەگەڵ خۆیە. دایکی وتی ئەوە چی وێناوەتەوە کوڕەکەم؟ وتی دایە ئەم بەچکە چۆلەکەیە لەسەر زەویەکە بینیم هەموو گیانی مێروولە بوو منیش چیم کرد هێنامەوە بۆ ماڵەوە نەمەزای چی لێ بکەم. دایکی وتی کوڕەکەم بەڵام ئەو بەچکەیە پێویستی بە دایکێتی خزمەتی کا بۆ ئەوەی نەمرێ. ناچار لەگەڵ دایکەکەیا هەنێ خواردنیان بە سرنجیایە وەکو سریلاک و ئەم شتانە بۆ ئەوەی نەمرێ. سەیریان کرد چۆلەکەیەک دایکانەیە هەر یێت و ئەڕوا و یێت و ئەڕوا و ئەجیکێنێ. دایکەکە وتی کوڕەکەم ڕەنگە ئەم چۆلەکە دایکانەیە ئەمە بەچکەکەی بێ و ئەویش بەدوایا بگەڕێ بۆ نەیبەینەوە بۆ هێلانەکەی. دایک و کوڕەکە بەیەکەوە چیان کرد؟ بەچکەکەیان بردەوە بۆ ئەو شوێنەی لێیان دۆزیەوە. سەیریان کرد لەسەر دارێک هێلانەیەکی چۆلەکەی لێیە سێ بەچکە چۆلەکەی تیایە. وتیان ڕەنگە ئەم چۆلەکەیەش بەچکەی ئەوە بێ لەبەرئەوەی هاوتەمەنە لەگەڵ ئەو بەچکانەی تر. بۆیە بەچکەکەیان کردەوە سەر هێلانەکەی خۆی. بینیان دایکەکە لە دوورەوە هاو بۆ لایان. چی کرد؟ زۆر سوپاسی کرد لە پای ئەو کارەی کە کردوێتی لەگەڵیا، بۆیە نابێ ئێوەش ئازاری بەچکە چۆلەکە و گیاندار و ئەو شتانە بەن باشە؟ ئافەرین. ئێ. دەست خۆش بێ زیتەڵە. ئێ زۆر سوپاس تەوار گیان تەوار. بەڵێ. ئێ بەڕاستی من ئەمڕۆ زۆر دڵخۆش بووم لەگەڵ ئەم مناڵانەیە زۆر زانیاری سوودبەخشمان بۆ ئەوان باس کرد ئەوانیش زۆر زانیاریان بە ئێمە بەخشی کە زۆر سوودی هەبوو بۆمان تۆ دڵخۆش بوو لەگەڵ مناڵەکانە؟ دەست خۆش بێ زیتەڵەی هاوڕێ منیش زۆر زۆر دڵخۆش بووم و دڵنیام کە سوودیان بینیوە ئەو مناڵانی کە ئێستاش سێرمانەکان بە هەمان شێوە سوودیان بینیوە بۆیە ئەتوانن ئێوەش لەگەڵ هاوڕێکانتان و خێزانەکانتان ئەم زانیاریانە دواتر باسکەنەوە باشە بڵێن زیتەڵە و تەواری هاوڕێی بۆیان باس کردین. تەوارکە. بەڵێ. پێش ئەوەی کۆتایی بە بەرنامەکە بێنین ئێمە دیاریەکی بچووکمان ئامادەیە بۆ مناڵە ئازیزەکان کە ئەویش کۆدۆمۆ بۆی ئامادە کردوین زۆر سوپاسێکین کە دیاریەکی زۆر باش و خنجیلانەیە بۆ مناڵەکان بەو هیوایی کە سوودیان هەبێ بۆیان. زۆر سوپاسی کۆدۆمۆکەین کە هەمیشە لە بەرنامەی مناڵانە پشتگیریمانەکە و هەمیشە دیاری ئامادە کردووە بۆ مناڵە ئازیزەکانمان. زۆر ڕاستە زیتەڵەی هاوڕێم وەکو پێشتر کە مناڵەکان هاتنە شوێنەکانی ئێوە کۆمەڵە مناڵێکی تر بوون دواتر پێیانەوتینەوە کە سوودیان بینیەوە لە بەرهەمەکانی کۆدۆمۆ بۆیە پێمان خۆش بوو ئێوەش بە هەمان شێوە ئەو دیاریە وەربگرن و سوود ببینن ئێستا بۆتان نێرم باشە؟ تەوارگیان بەڵێ. ئەمڕۆ کۆتاییمان بە بەرنامەکەمان هێنا، زۆر دڵخۆش بووین لەگەڵ ئەم مناڵە ئازیزانەیە کە بەرنامەیەکی زۆر جوان و پڕ زانیاری و سوودبەخشمان پێشکەش کرد. مناڵە ئازیزەکان هەتا بەرنامەیەکی تر و کاتێکی تر و کۆمەڵێ مناڵی ئازیزی تر بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. خواحافیز.